سرهلدان و شورشکانی روژالاتی ناوراس پیک را جیهانی لنیوان چاوروانی اومد داده بشکر. بلام دروزبون و بهزبونی داعش تواوی جیهانی خستانی و کومل قیرانی گوره و زیال حفته اولات و گروپی جیهواز دجی داعش دا جنگ دن. هزاران ناوان دیلی کولین و توجرکانیان سرقالی رابکاری و دوزینوی رگا چارن بول ناوبرنی تیرو رو چاره سرکرنی قیرانکن. پروفیسور و نوسر بروس هوفمن باز دروزبونی کتو پری داعش دکات. دو ساله مبر به تواوتی داعش بونی نبو به تایبت و کارشهی که تیرورستی با سر امریکا و کاملگی نو نتویی و توانکانین بوی ایمه نگرانی او بارودوخین نو بانگی شرکر بیانکان که نزیکی 3600 کس بون که کوچان کرده بو برو عراق و سوریا جی بایخه کارساتەکە زۆر لەوە گەورەتر بوو کە جیهان چاوەڕوانی دەکرد بە ئەندازەیەک توندوتیژی و کردەوە تیرۆریستیەکان لە ئاکاندا ترس و هەژاری و ڕێی بە کۆمەڵی ملیۆنان خەڵکی بێچارە و داڕووخانی ئابووری ناوچەکە و هەزاران گرفتی گەورەتری بە دوای خۆیدا هێنا سەبارەت بە قەواری ئەو هەڕەشانی کە داعش خوڵقاندوێتی پرۆفیسۆر دانیال بایمان ڕایەکی دیکەی هەیە And no one can answer the question. کس ولامیو پرسیاری نداوت و دوای او چی رو دادات. اما در روین پاشکش به داعش دکین سرکدکانی انده کجین هزکانی انده ناو دبین بلام دوای او چی تر که اما بخوی پرسیاری چی سخت و ولامکشی دیار نیه. بەڵام تێکەڵبوونی ئەو هەموو ستراتیژە سەربازی و ئاینی و سیاسیە تێکڕا کارەسات و نەهامەتی گەورەتری بە دوای خۆیدا هێناوە هەر لە وێرانکردن و مەرگ و لە ناوچوونی ژیانی شارستانی ISIS is the preeminent threat right now. هرچەند ئێستا کە داعش هەڕەشە سەرەکیەکەیە، هاوکات کێشە و گرفتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دنیایەك هەڕەشن، وەک جیهادیەکان و بەرەی نوسرە و بە هەمان شێوە میلیشیای شیعەکان. بەداخەوە کە داعش هەڕەشەیە بۆ هەر کەسێک، هاوکات ئەمانە بەرهەمهێنەری توندوتیژی زیاترن. هەتا ئەگەر داعشیش لەناو بچێت، توانایدایە ئەم دۆخە هەر بەردەوام ببێت. داعش تەنها هێزێکی ترسناک نیە بەڵکە ئەوڕۆکە دەیان گروپی ترسناک و پشتیوانی لێکراوی تیرۆریستی و توندڕە و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئامادەگییان هەیە هاوکات بەپێی ڕای شارەزایان تا نەهامەتیەکانی خەڵک وڵتر بێتەوە توندوتیژیەکان زیاتر دەبن و جیهادیەکانیش پتر سود لە نەهامەتیەکانی خەڵک وەردەگرن بایخی تەواوەتی داعش بریتیە لە دروستکردنی دەوڵەت بەڵام سەنگی بنەڕەتیان خستووەتە سەر ئەوەی کە دەیانەوێت حکوومەت دروست بکەن و داواکاریان هەیە خۆیان بەڕێوە دەبەن و حکوومەتیان دەوێت کۆدیباج و دەرامەتیان هەیە و زۆر شتی دیکە وەک تێرۆر ئەنجامی دەدەن بۆ درێژەپێدانی دەوڵەتەکەیان شکستو لە ناوبردنی تیرۆر لە ناوچە سروشتیەکانی خۆیاندا بەرگرتنە لە تەشەنەکردن و بەهێزبوونیان بەڵام ئایا لێکۆڵینەوە و پێشبینیەکانی شارەزایان و ئاشتیخوازانی جیهان بە هەند وەردەگیرێ بۆ بەرگرتن لە کارەساتی مرۆیی و شارستانی گەورەتر ئاسۆ جەبار دەنگی ئەمریکا